بەخێر بێ کاکە حەمەی قاچاقچی، کاکە ئاکۆی قاچاقچی. چای ماکە. بەتایبەتی پێشکەشە بە کاکە گۆرەی چەکوش، هیوای نووری، ئەحمەد فاتە، حەمود مەلا عومەری، کاکە حەمود مەلا عومەری، کاکە عوسمان تاقانە، بۆ جافەکان بە تایبەتی کاکە کارەی کارەی فەقی مستەفا، عوسمانی پاتڕۆڵ، ڕێباز جێب، خاڵە ڕێباز جێب ئەکسری شکاوە. ئەرەوەی وەستی خۆی کابرایە بۆ مەشرب خۆر و بێ باوەڕ، کۆمەڵێ ڕەفیقم بۆ هەمووی سەرسەری بەدبڕ، شەوان کۆ ئەبووینەوە بۆ ئاشا و نەڕەنەڕ، سەر و ماتڕمان پێ بوو هەموو لات و شوم و غڕ، یاڵڵا سواری ماتڕ بە لە خوڕە بە حسابی یامەر. ئەرەوەی شەوێ ئەچین بۆ قەراغ، شەوێ بەرەو بەردەکڕ، ئەوەنە هەواڵێ یابووین ڕێک ببووین بە سەگی گەڕ، جارجار ماتۆڕە گوشاوە گەر پلاکی دەبوو تەڕ. بەرەوەی ئەجاوەرە یەکسات دل لێیە وەک دەمپڕ، یا بەعزێ شەو ئەڕۆشتین بۆ بەری گوشەوە زمڕ، ئارەقمانە خواردەوە لەگەڵ ئاوی مقەتڕ، کاتێک کە سەرخۆشە بووین ئەبوو بە یەک وەڕەوەڕ، یەکێ بیری یارەکە یەکێ عاشق و دڵتەڕ. ئەرەوەی یەکێ مقامی ئەوت وەکو بلایسە ئەگەر، لە مات و هاوارەیە لە پڕە ئەبوو بەشڕ، مفرێزێ 104 هات خۆمان لێ ئەکرد بەکڕ، خۆمان لێ نەجادەیە بە زمانی لوس و تەڕ. ئەرەوەی لە بەردەم زابتەکەیە هەمووی خۆیە کرد بە مەڕ، جارجاریش تێمە قوچانە گەر پێمە کرد باوەڕ، لە ڕێنە یەگرمەوە مۆنەی کەوبیم سەر. نەرمە نەرمە نەرم نەرمە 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 نەرم قورئان شۆ جەواکە گەرمە، من دەعوەتی دەمێکە برادەرمە، بۆ ئەو جووتە عوسمانە تا مردن تاج سەرمە، تا مردن تاج سەرمە. ئەرەوەی بابەندێکتان بۆ بڵێم بەسەر وەزعی زیندانە، جارێ پێشم و شتێ زیندان جێگە شێرانە، ئێمە جەماعەتێکین لەناو قاعەی خۆمانە، 14 نەفەری ڕێکی ڕەشن بە بەرایانە، جا تۆ سەیری چی یەکەن ئیش و کاری ئێمانە. یەکێ زۆر خوێنەوارە هیوایەتی ڕۆمانە، ئەرەوەی کتێبە خوێنێتەوە ڕۆشنبیر و لێزانە، ئەرەوەی دوا خەریکی دووەمینن قڕ بەسەری ئەدوانە، پیاو نییە بزانێ دوو شەژوا لە دەستی کەمیانە، یەکێ خەریکی چینە ئەوە زۆر لێزانە، سەلامەی بۆ دروستەکە لە مور و لە زەنگیانە. یا بەرزان جەعفەر لەوەلاوە دانیشتووە لەگەڵ سیانە، ئەرەوەی گۆرانی و لەحنە ئەڵێ خوا هەڵنەگرێ لێزانە، ئەرەوەی یەکێ زەڕ بەلێ ئەیا ئەوە زۆر بێ ئیمانە، ئەرەوەی خۆ زەڕێ مالانیە زەڕ بەکە تەشتیرانە، وتم دەرینایێنێ ئەوە کە کێشیانە، پرمان لێ کردەوانێ لەگەڵ برادەرانە، وتمان باتی پێدانێ لەناو قاعەی خۆمانە، باوکاری هەموومان دیپیاریمان دانا. ئەرەوەی ساعەکەمان زۆر خۆش بوو ئەوە سەحەی بەهانە، لە هەفتەیەکە 4 ڕۆژ تەدریب و یاریمانە، ڕۆژێ یاریمانە بوو لەگەڵ برادەرانە. ئەرەوەی لاوەڵ یاریەکە کە تەشکیلەماندانە، ئەرەوەی چۆزانە لێرازانە بە غەڵەت منیان دانا، منیان کردبوو بە هجوم لەلای گۆڵی ئەوانە، یەک دوو شووتم پێوە نابەن و کە بێدینانە، یەک تۆزی مابوو گوتم ئەیا بە شیشەکانە تووڕە بوومە لە دڵی خۆما پێلێکی وی بمدانە. وتم کامیان زۆر زەخم و سیرەک و یاریزانە. ئەرەوەی بە بۆنە یاریەوە شەق ئەیەم بە قەچانە. ئەرەوەی دانێ هاو بەرەو ڕومزانیم زۆر یاریزانە. یەکدانە مالا ژێ بردیان بۆ خەستەخانە. ئێستانێکی قاچیشکە پلاندنیان بۆ دانە. وای گەورە ڕەحمی پێکا تا ئێستا نوقسانە. ئەمەندە درێژە سەرێکی لە بۆکانە. بۆ گۆرە چەکشە پشت و پەنای بەرزانە. ئەیەر بۆ هیوای نووری پێچووە ناو شعرانە. ئەی حەمود مەلا هۆمەری پێچووە ناو بەندانە. ئەی کاکە حەمەی قاچاقچی قاچاق بەستە خۆجوانە. ئەی کوڕێکی چکۆلەت هەیە هەواداری بەرزانە. ئەی گەر عیدر میلادی بوو بەرزان لە خزمەتانە. ئەی بەخۆشی ڕێبازی جێ پێچووەرە ئەو شعرانە. ئەی من پەترۆڵم خۆشەوێ لەبەرێ ئەو دوو ئەسمانە. ئەی بۆ خاسی زەهاوی سوعبەت هەست لە بەینمانە. ئەی سڵاو لە ئیما دەکەم دەروێش کوشن لە تۆ جوانە. ئەی سڵاو لە عوسمانەکەم پشت و پەنای بەرزانە. ئەی کارەی فەقێ مستەفا لەو شارە بەنێوبانگە. نەرەما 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 ئەمشەو جەواکە گەرەمە. من لە لای کاکە حەمە من لە مێژە تاجی سەرمە لە مێژە تاجی سەرمە. تەمەنم بۆ تۆ دانا. هەم لە خاکی گەرمیانە چاوی منم ئەم عوسمانە. ئەی سڵاو لە پاترۆڵەکە و برا ڕواوەتی بەرزانە. ئەی 2005 پێ ڕێگەڵی بابەهانە. ئەی لەبەری ئێمە نەبوایە ئەڕۆی بەسەر گەروێشەکانە. ئەی سڵاو لە مامە هیوا زەنگنە بە تۆوە جوانە. بەخێر بێ خاڵە حەمە پشت و پەنای بەرزانە. کاکە حەمەی قاچاقچی پشت و پەنای بەرزانە. بە خۆشیە گۆیە بۆ ماما گۆیە پێچووە ئەو شعرانە. ئەی لە ڕۆژی قاچاقچێتی دەڕوا بۆ بابەهانە نابە پاترۆڵ. سڵاو لە مامە هەیە پێچووە ئەو شعرانە. بۆ دیاری سوڵحا هەولێ دێ ئەو سوڵحانە. ئەو ناوەی پێ بڵێت وەقی ئەو قورئانە. ئای بەخێر بێ مامە ئاراس کوڕی شێری گەرمیانە. ئەی لە ڕۆژی شەڕ و شۆڕە ماشنگ و پێ لە شانە. لە ڕۆژی تەنگانەیە پشت و پەنای بەرزە. بەرە بۆ دەڕۆی بۆ دەڕۆی بۆ دەڕۆی گەورەی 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 نەمری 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 ڕۆڵێکم بەرێ. ئەی بۆ دەڕۆی بۆ دەڕۆی بۆچی دەڕۆی بۆ کەلار. ئەوێ ئەمە زارەیە ئەمشەو ناڕۆین بەرەو خوار. بەخوا حکومەت ماگرێ هەڵمانەوە سێ لە سێ. بەواتەر براکانە تا ئێستا یاری بە تفەنگەکەن بە عەشقی ئێمە بزانن پارچە پارچەمانەکەن ئەوە بەخۆشیوە لە گەرمیانە گوندەن ئەی لەگەڵ حەمەوت و عوسمان قەت نایکەم بە دەنگە دەنگ ئەی بەرزان و حەمە وەعدیانە قەرراویان لەگەڵ نەکەن ئەی چونکە ئەمان تووڕە بن تەقە لە پۆلیس ئەکەن تەقە لە پۆلیس برە بۆ دەڕۆی بۆ دەڕۆی بۆچی دەڕۆی لەو شارە زێمانی جێمەیەڵە لەگەڵ شاری کەلار لێرە کۆتای دێرم بۆ خاڵە هیوایە.